زۆر باشە. ئێستا واکەین چۆن لۆدێکی جوان پیشان بات کاتێک بۆن منە بەکارهێنەر خەتەکەی خاوە بەکارهێنەر خەتەکەی خاوە. ئەمان لاوانێت دوو سیان بیسانی پێ بچێتە ئەم دااتیانە هەمی بێت. کاتابیان ئێمە بێ شتێکی جوان پیشان بین کە بتوانێت یان بڵین چاوەڕێکەیان بڵین لۆدینەها لۆدینێکی جوان پیشان بات بۆ شێوازە چۆن توانین ئەو بکەین. پێش ئەوە شتێک ترمان هەیە سا بۆن منە لێرە داڵێ ئەن لێنگس نەناسراوە یان بۆ مناڵێ ئەم دااتیان نەناسراوە. ئەمە بۆچی واڵێ سرک ئەم دااتایی کە ئێمە ئەهێنین ئەسینکە واتا چی واتە ئەبێ ئەپەکە بە تەواوەتی لۆد بووبێ تێگەی واتە ئەپەکە بە تەواوەتی کرابێتەوە ئەنجە ئەم دااتات بۆ ئەهێنین. بەڵام حالی نێسا ئەگەر ئەم سریم کۆدە کە سەی ئەمە نەکەیت ئەمەی موبایلەکەن ئەم کۆدا ئەم کۆدا ئەپەکە ڕەن نەبووە بۆی کە ڕەنیش نەبووە دااتەکانیش نەهاتوە دااتەکان ئێمە لە ڕێگەی چیەوە هێنامانە لە ڕێگەی ئەسینکەوە هێنامانە کاتە لە ڕێگەی ئینتەرنێتەوە بێت چاوەڕێگەین تا دااتەکان بێ بەڵام حالێن لەم کاتەدا نەهاتوە دااتەکان و ئاڵێ لێنسەگەشی نەناسراوە یان لێرە داڵێ دااتەکە نەناسراوە. کاتە چۆن توانین ئێمە وای لێ بکەین کە ئەم لێنگس و ئەم دااتە بێت یانی باڵین بناسرێتەوە. لێرەدا ئۆبجێکتی سناپشۆتمان هەبوو تۆ تایپێکی بەرێ بنووسە ئەسینک سناپشۆت ئەسینک سناپشۆت تایپێکە یان باڵین ئۆبجێکتێکە کە لەم ویستانی خوارەوە ئەڵێ ئەم سناپشۆتێکە هەمانە ئەسینکە واتا چی واتە ئەڵێکی ئەڵێ کاتێککە ئەپەکە لۆد بوو ڕەن بوو پاشان کرایەوە ئەنجا دااتەکان دێ بۆیە تکایە تێبگەکە ئەم دااتانە لە ڕێگەی ئینتەرنێتەوە دێ نەنگ لە ڕێگەی کۆدەکانەوە. کاتە کاتێک ئەمەش تێوگەیشت و لە ڕێگەی ئینتەرنێتەوە ئەڵە باشە من چاوەڕێەکەم تا دااتەکان دێ کە دااتکان هەو لێنگسەکەین باتێ. کاتە ئێساگەرممە ئێمە ڕیستارتکەینەوە ئەپەکەمان هیچ کێشەی بۆ دروست نابێت. باشە شتێکی ترمان هەیە وەک وتمان کاتێکە کەسەکە چاوەڕێ بوو لە کاتی لۆدبوونی ئەپەکە با شتێک پیشان بات. ئێستا ئەو شتە سووری پیشانە بۆیە ئێمە نامانێ شتە سوورە پیشان ئەوواڵێ چی ئەڵێ دااتەکە نەهاتوو کەواتە ئەڵین چی لە خوار سناپشوت دەگۆڵین ئەگەر سناپشۆت دۆت هاز دااتە ئەگەر دااتای هەبوو یان بۆ منە کۆنکشنستەکە یەکسان بوو بەونێ یان با بڵین تەواو مەزبوط بوو ئێمە توانین سوود لە هاز دااتا وەربگرین. ئەگەر هاز دااتات ئەگەر دااتای هەبوو باچین بۆکە ڕێترنی ئەم لیز بیلدەرم بۆکە ئەم لیز بیلدەرە کۆتاییەکەی کوێ ئێرێ کەواتە من لێرەدا براکێتێکی چرچ کۆتایی پێ ئێنم کەواتە من لێرە داوتومەچی ئەڵم ئەگەر دااتای هەبوو باشە. ئێستا ئەڵێنی ئێلس ئەی ئەگەر وانە ڕێترن تێکست لوانی باش ئێستا مەگە ڕیستارتی بکەمەوە سێتا پێم ئەڵێ لۆدین چاوەڕێکە ئەنجا دااتەکەم بۆیە بەڵام ئێستا من ئینتەرنێتەکەم خاونیە ئا ئێستا باشە لۆدین ئەنجا دااتەکەی بۆنە تۆ لە جااتیەوەە توانی بڵێ چی بکەیت پرۆگرێسێک بێنی پرۆگرێس پرۆگرێسەکە ناوی چییە سەرکلەر پرۆگرێس ئیندیکەیتە ئەمە بازنەیەکی شینەها ئەخولێتەوە ئەوە شتێکی جوان یان تۆ توانی ئیمێجێکی تیادەبنی ها بڵێ چاوەڕێکە یان شتێکی تر بە ئارزوی خۆت هەروو شتێکی تیادانەیت کێشە نییە ئەها ئەو پرۆگرێسێ ئەو پرۆگرێسە شینێ ئەنجا دااتەکەمان بووێنێت تۆمە توانی بکەیتە نەو ڕاستەوەمانە هیچ کێشەی تیانە بەڵام ئێساوی تێ ئەوی گرنگ بوو ئەسینک سناپشۆت بوو و لەگەڵ سناپشۆت دۆت دااتا تۆ بێ لەم دوانە تێبگەیت و سوودی ئەبێ بووت بۆیە بە هیوای سەرکەوتن خواتان لەگەڵ.